خۆشەویستانم سڵاوی خۆی گەورەتان نەوێت بە خێربێنە بۆ ڤیدیۆی چنێ. لەم ڤیدیۆی باسی موچەکە نوێیەکانی فۆرتنایت دەکەین کە تازە و مەناتون و نەگەیشتم بە یەک چەچی لەناو ماپەکەی. ئەویش لە چندەرە ئەلێرانەیە لە ژێر زەمینەکەی لەکن چارەکتەرە چە سێک چارەکتەرن کارەکتەرەکان لە باتڵپاسی شان ئەو کچە پرزلولەیە. یەک دەخەب بینینەوە؟ ئەوەتە ئەو چارەکتەرەیە دەیکوژی ئەوزە بەستای لەشکەیە دەیکوژی ئەیاڕە بنورە ئاسمانەکانت دەداتێ ئۆکەی ئەیارەشی زۆر پێشکەوتو بەخواتە لەگەر مابووە تا کۆتای ڤیدیۆکە شوێنی هەم سەکەەکان شتتان پێ دەرێم و زۆر شتی تریش باسوکەین. خۆشێستان و بەر لەوەی بنیشینەوە ئەو هەموو شوێنی بنورە ئاسمانەکانە ئەو کە شتێکیانە بابنیشی نوێستا با شتێتان دەگەێنم زەمات. ئۆکێ جەماعەت ئێستا ئەو چەکەی کە لە دوو دەگەڕین بە ناوی کێمێرا ڕێگەنە لە چ شوێنەکە لەو شوێنانەیە کە ناوەکانی ماپەکانمان بە مۆری نووسراینەوەکەی کەشتەکانی بنۆرە ئاسمانەکان تێک دەشێنین بە پاشان چەکەکان لە بنۆرە ئاسمانەکان دەسینەوەی سایقی کەشتەکانە. کەشتێک بەتەنە بێستەوە ئەو لای بەتە نیە بەتەنە لەو کەشتی دەسین دەهین نەخوارەکە. بە خبەر ماینە بێتە خوارێ بەس بەس بێتە خوارەکە گڵمان پێێنمە ئستا کەشتەکەی دی ئەوە تە زمان ئەوە نەفەرەکەیە ئەوەی بکژین چەکەکەی لێ دەستینی ئەوەتە چەکەکەی ئەوزێ سە چەکەی تاقی دەکەینەوە بەس کە لا کە لە عیبەکەی ناکوژن ئەو بنۆرە ئاسمانیە کەشتێکەشی کە دامژمان هەموو لێ بردیاک دامژەکەی فولفول دەکتەوە دەبینن ئەو پێش دەفرن با ئێڵیەکی نەفەری هەردەگرن مەسەنە لە ناوماپی نەفەرە شێردەگرن دوای فڕێت دێنە لایەشی بە ئاڕیەکیش ئەوە قوتەکەی بەکاردێنێ و چەکەی سەماعات ئەگەرەوە بەرز بنۆ لە ناوماپی دەبینن کە ئەو شوێنانمانەیە هەموو ئاگری لێبرن ئەو لێزەرانە دەبینن ئەها یەک دوو سێ چار پێنج شەش ئەوجا ئەو چەکە نوێیەکەمان لێرانەیەیان باشە ئەوەگە گێڕیش داگرم فەقاز ئەوەش فەقاز شتی هۆڕنیشی هەیە ها بە سامە نیشنەوە شیان هەیە بەس وڵام لە سەر و دەنشێن بیان کوژین ئەوش لێە زەمادە و کارکتێکەوە دەیبینن ئێستا لە ترلەرەکەش دیتمان چەکە چ پێ و سیاری داهێشت چەکە چ پێی و پستانی دەکرد ئۆکەی ئەوجا ماوەشکە ئێستا و بانجی دەفرۆشی ماوەشکە ئەوی دەفرۆشتن ئەو چەک بەردەست دەبیتن ئینشاڵە بم زۆنە بەستە فۆرنایتە مشتەکان لەس یەک دانانێتن ئەوەشمان نوێ ئێستا ئۆکەی جەماعەت ئەو لێزەرەشمان لاتە ها بە تاقیێنەوە لەسەرۆی هەرات یەک دخە بە دوو جایە دەڕۆن دەڕۆن هەشتا پێنج دەبا ئەو ئەوە سنایپەرە نوێیەکێ بە ناوی چێ بزانین
من اي ريل جانا. روبوتو بقى هو يا جماعة جنب هذا. هي مش تعصب بينهم هذا اول شي خوش او سلازن ويا نشمع لو اتيتسا كشتي دفروشن او يتشعر تريا كنا او ذا او تشستن ويش مالواتي سكتشن ويش مالواتي بس بزانم ايش نابين نو واخين مان زياد كين او سيارش مالواتي زماعاتي او سيارشي بنور اسماني كانا ما او بيني زور سريعا او سيارة زور زور عزيزي خوش عزيزي او تسكي كدميتم زانم ليريا او تزمع تيديا نا لابونو منو مش تبعو ما بيبيتن او كي زمعت اهات مشاكل مثلا او انا بوتن لناو قمينا نفر نفر هنقو بص لاعي لو عند عين زيان نشان ده كان سنسانيكا سنسانيكا شوينا كان هرابا نشان كرايو ديالتوه نمان كجون ها سزوانا كاتي يستنى مني يستا او تسكش مان كاديتوا غلط نم بس لو ناو سانا هي زمعت او ناو ساني او ايه او سينيانا ليا او سينيا ليزرانا لزور بش فينا كان هي او كبيم قوتنا ها اللي رانا هي او يك او دو ديار ما بيامو سي تسار ايرا بينس او لها شش او لها عافت لدو بقرن شتي زور باشتي دا بس دي و او ليزريك شتي خوشا غلط نم او شي نشي وي يان اي بي كاكي وي تاكيد ني ملوي بس كا نشاني دا قرنو هدستان سد بي يك زار دستي دا قرن اردو اها بس لاي راسي بس لاي راسي خينا كي پردا بي زماعات بس اگر هر دستان سبيتن هر دو لاي پردا بي ها زين تان دا لاي راس تو لاي تسبي پردا بيتن اها استاو بطاني اردو دا دا قرم يك زار بس لاي راس پردا بي استا دست سار دو كي دا قرم دبینن او زیاتر آماده کاری دکه ایدن الو دامجی فرق شوانی اون دوی ام پیم تاقی کردی تو اما با فرده این ایرانش هر اشتاو پیم دا بس طبعا اگر انگو گول دوشتاکی پیاکن زیاده دباتن رارو نمان کنی بالد از بوتاکانی خمارن اوه چمان دیتو او زوهر نایتم با مشکل او هر نایتم لیم آنگرن که که عام آمه بان اوکی زماعت او هرمو چکنو یکان ان کلو بماناتی چکنویش پیاده بیتن انشاءالله که هات زانیاری تان پید دم انشاءالله اصلا زور باشتان در باری اوی دزان که او سکاناتی بس هر گوتم به هر چنال کمان تایبه تو به فورنایت باشتان اشتان پی برین که اگر یه هنده کانش آگه هنده نبیتن وانی ادی و هر لدوم هاتی برون مالو اوکی زماعت پشگیری ما مکن با لایک اک با کومنت اک با شیر اک او شیر کردن که ریتو شیر کردن که بابی هموانا اوکی جماعت تا اوکی ویدیو اشتی که و السلام علیکم خواهتان لگا خوشمان بکشین